ببارە باران. دەیان ساڵە کۆرپەی خەونەکانمان شەوە دەیباتەوە بە یاسای داڵی زاڵی شەو. کەژاوەی ئاشقان ناگەنە جێژوانی بەیان لە بۆ سەدان زەردەکانی دەستەمۆی شەو. دەیان ساڵە تاڵە موویەک بۆتە چەقڵی چاوی کوندی شوومی شەو. برۆی پەیوەست و زوڵف و جوانی تاپۆن بۆ بەحەشتی نیگریسانی شەو. دەیان ساڵە لە مەڵبەندی ئەهوورا کەسیرەیە تیشکی هەتاو دیل و داماو لە ڕەهەندی شەو. مەشخەڵی میترا چلوورەیە بە ژێر گوێسوانی ئەشکەوتی شەو. دەیان ساڵە لق و پۆپی داربەڕووم زامارە بە زەبری تەوری شەو. هەناوی ڕەش پڕ برین و ناسۆر بە هۆرەی ناخ و گزەی گزیرانی شەو. دەیان ساڵە دەست نوێژی درۆ هەڵدەگرن بە چۆڕاوگەی برینی داربەڕووم. بە چڵ و بەر و سەرچڵ ڕۆژووی ڕیا دەشکێنن چاوچنۆکانی شەو. دەیان ساڵە بانگی بەربەیانە و ڕاخشانی ئەستێران لەسەر دار و پەتی شەو. دایک چۆپی کێش، دەست گیران سەر بەهەش لە پێشوازی سوورە تەرمی داسی شەو. دەیان ساڵە هەر شەوە شەو خۆر خزیوەتە بەحری چەق بەستووی نادیاری شەو. دەزا هەورەکان دەزا هەورەکان نۆرەتانە نۆرەتانە بە تاژەنگی ئاگرینتان پرتەوێڵی حەوت ئاسمان بشکێنن شەقڵی بەسامی شەو بگرمێنن. دەی بگرمێنن با داخورپێن لەشکری ونەوزانی خەواڵ و ترساوانی ئاڵی زاڵی شەو. بگرمێنن با هەڵڕێژن بارانی زووخاو و کەسەر بەسەر هەواری پاوانی شەو. بەخوڕ ببارە باران. بەخوڕ ببارە باران. تا لێزماوی شەقام ڕاماڵێ خێڵی دم بە هەرا و بەجێ ماوی شەو. ئاخ چ زۆرن تەسلیمانی تەلیسمی شێخی گرژ و مۆنی شەو. بە خوڕ ببارە باران. بە خوڕ ببارە باران تا ڕەهێڵەی هیوا و ژیان ڕایان دا بەرەو شۆرەکات بنە تۆوی عێلی جەهل و خێن و شەو. وا بەهارە و ئاشقان بە ڕیتمی هەتاو و سەوزە بزەی ژیان کپ دەکەن ئاهەنگی دیلانی کوندی شەو شەماڵ هەڵی کردۆ شەماڵ هەڵی کردۆ و تێک دەپەستێوێ گەواڵە هەورەکان سوورە چنارەکانی سەر شەقام وەک دەروێشی پرچن ڕادەژێن بۆ نزای بووکە باران. مەلانی تیژباڵ بە ڕیز واژۆ دەکەن تەوێڵی سپی پۆشی ئاسمان. ئینجا نمەی باران و هەڵمژینی بۆن و عەتری خاک. خاکی خەز و سیامەندەکان. تۆزی ڕێچکەی کاروانەکان. ببارە باران. ببارە باران. ببارە با بێتە دی دروشمە کۆنەکەی دەستەی بووکە باران. تا ڕاماڵم تۆزی غەمی شارەکەم شەستە بارانم دەوێ. تا بشۆمەوە کەزێی دایکانی سەر بەهەش سۆڕەی بارانم دەوێ. تا بڕوێتەوە گوڵی سەر گۆڕی ئاواتی لەمێژینەم ڕێژنە بارانم دەوێ. دە ببارە و دایڕێژە. دە ببارە و دایڕێژە بەسەر کێلگە و مەزرای تاسە و ئاواتی سەیدەوانەکان. تا دیسان کەرۆشکە بکاتەوە گەنمەجاڕی ژیان. تا بێتە قەی عەزیزی داسنی ببینەوە شوانکارەی خەمەکانمان. ببارە باران. ببارە با گڤەی شەماڵ و نارەناری تاسەشکێنی کچی بەیان ببێتەوە سەربەندی ئاهەنگی ژیان. ببارە باران. ببارە بەسەر گۆڕ غەریبانی لە هەندەران. بەسەر گڵکۆی نامرادان. با ببوژێنەوە و ببیسن سروودی نەبیستراوی ژیان. با ڕووحی پڕشکۆیان بێنە دەنگ و بڵێن ئۆخەی پشکوت گوڵی سەربەستی. دە ببارە باران. ببارە باران. ببارە باران.